ورد بینی لە پرۆسی نەوت و غاز لە هەرێمی کوردستان بوو. بەپێی یاسای نەوت و غاز کە لە پەرلەمانی کوردستان دەرچووە، هەرێمی کوردستانی ئیلزام کردووە بەوەی کە پێویستە وردبینی بکاتن لە هەموو پرۆسی دەرهێنان و هەناردەکردن و فرۆشتنی نەوت و غاز لە هەرێمی کوردستاندا. ئێمە بەپێی ئەو یاسایە لە مانگی دوی ساڵی 2016 لە ئەنجومەنی وەزیران ئەو بڕیارەمان دەرکردووە. ئێمە ئیلزام کردووە کە پێویست بەوە دەکا ئێمە کۆمپانی جیهانی وردبینی بێنین بۆ هەرێمی کوردستان و ئەوان وردبینی تەواو بکەن لەو پرۆسەیەدا. ئەمڕۆ بە خۆشحاڵییەوە دەتوانم ئەوە ڕابگەینم کە لە پێناو شەفافیەت لە هەرێمی کوردستاندا و وردبینی کردنی پرۆسی هەناردەکردن و دەرهێنانی نەوت و فرۆشتنی ئەمڕۆ ئێمە هەنگاوێکی زۆر گرنگمان جێبەجێ کردووە. ئەویش ئەوەیە کە کۆمپانی دیلۆیت، دوو کۆمپانیمان لە هەرێمی کوردستان هێناوە، کۆمپانی دیلۆیت و ئەوی تریشیان ئێرنستنگ یان ئەم دوو کۆمپانیە ئەمڕۆ لە هەرێمی کوردستان کاری وردبینی دەکەن. طبیعی ئەمانە کۆمپانیای زۆر گرنگن، زۆر مهمن، گەورەن لە دنیا ناسراون و بەپێی ئەو تەندەرەی کە کراوە لە هەرێمی کوردستاندا ئەم کارە جێبەجێ کراوە. ئەم پرۆسەیە لە ژێر سەرپەرشتی لیژنەی نەوت و غاز جێبەجێ کراوە، نە وەزارەتی سامانە سروشتیەکان و نە ئەنجومەنی وەزیران. طبیعی بە سوپاسەوە لەلایەن لیژنەی نەوت و غازی هەرێمی کوردستاندا جێبەجێ کراوە. من دەمەوێت لێرەوە حەقیقەت سوپاسی سکرتێری ئەنجومەنی نەوت و غاز کە دکتۆر ئامانج و ئەو کەسانەی کە لەگەڵی ئیش دەکەن، کە بەڕاستی زۆر بە خەمخۆریەوە هەر لە ڕۆژی یەکەمەوە کاری جددیان کرد لەسەر ئەم پرۆسەیە هەتا گەیاندیانە ئەمڕۆ. و هەروەها سوپاسی ئەو کەوادرانە بکەم، ئەو گەنجانە بکەم، وەزارەتی سامانە سروشتیەکان، وەزیری سامانە سروشتیەکان کە یارمەتی دەربوون لەم پرۆسەیەدا. و هەروەها سوپاسی شەریکەی دیلۆیتیش دەکەم کە زۆر بە دیقەتەوە وردبینی تەواویان کراوە. طبیعی ئێمە ئەم راپۆرتە ئەمڕۆ هەموو وردەکاری ئەم راپۆرتە دەنێرین بۆ لەگەڵ پەرلەمانی کوردستان باز دەکەین لە ڕۆژانی داهاتوو، هەروە ڕێککەوتوین کە لەگەڵ یان بازکەین پێش ئەوەی هەموو ئەرقامەکان بڵاو بکرێتەوە، لەگەڵ ئەوان باز دەکەین. و دوای ئەوە هەموو ئەو ڕەقەمانە و هەموو ئەوانەی کە لە راپۆرتی دیلۆی داهاتووە بۆ خەڵکی کوردستان بڵاو دەکەینەوە. پرۆسەیەکی زۆر گرنگ بووە، وردبینیەکی زۆر دەقیق کراوە لەو مەسەلەیەدا کە بەڕاستی ئەمە جێی خۆشحاڵیە. هەروەکو گوتم هەنگاوێکی زۆر گرنگە لە شەفافیەت کردنی پرۆسی نەوت و غاز لە هەرێمی کوردستاندا، کە ئەمە پرسێک بووە، زۆر جێی پرسیار بووە لەلایەن کۆمەڵانی خەڵکی کوردستانەوە، لەلایەن وڵاتانی دەرەوە، لەلایەن هەموو کەسێکەوە. من پێم ماوە ئەو هەنگاوەی کە ئەمڕۆ ئێمە پێی گەیشتین دوای ئەو ماوەیە هەنگاوێکی هەتا بڵێ گرنگ بوو لە مەسەلەی شەفافیەت لەم بوارەدا. ئەمە نوقتە یەکەم بوو. ئەوەی دووهەم، هەروەکو خۆتان ئاگادارن من لە مؤتەمەری بڵین پرێس کۆنفرانسی پێشتریش ئیشارەتم بەوەدا کە لەلایەن بەغداوە لیجان دروست کراوە بۆ مەسەلەی موچەی دوو وەزارەتی پەروەردە و وەزارەتی تەندروستی، و لێرەش گوتم ئێمە ئامادەین هەموو ئاسانکاری و هاوکاریەک بکەین ئەگەر فەعلەن بەغدا بە تەمای ئەوە بێ کە موچەکان بدۆتن. لەم پێناوەدا ئێمە دیسانەوە هەتا ئێستا ئەو لیجانانەی بینی ئێمە و ئەوان قسەیان کردووە، باسیان لەسەر ئەم بابەتە کردووە، و بەڵام هەتا ئێستا هیچ موچەیەك لە بەغدا نەگەیشتووتە هەرێمی کوردستان. ئێمە هیوادارین کە ئەم پرسە، ئەم مەسەلەیە جێبەجێ بکرێتن و موچەی ئەم وەزارەتانە و وەزارەکانی تریش لە بەغداوە بۆ هەرێمی کوردستان بێتن.
اشارت به ودرا و که بغداد پاره جوتیارانی صرف کردوا او بداخه و حتی است هیچ پاره که نزدیکی حدودی 700 میلیارد قرضداری جوتیارانی حرمی کردستان حتی است هیچ پاره ل بغداد و نگشتو تا حرمی کردستان. زور سپاس. عثمان من قناة الشمالية، هل تعتقدون اليوم أن العقدين مع شركتين عالميتين سيسبب إحراج مع حكومة الاتحاد حول هذا العقد؟ والموضوع الثاني، اليوم المجلس النواب العراقي أصدر قرار لوزارة النفط العراقية بإيقاف شركة كار في كركوك ويكون تصدير النفط من خلال شركة سومو فقط، ما ردكم على الموقفين؟ وشكرا. خوي حقيقة اوی ایمه کردومان امر رو با احراج هیچ لایق نبوه. اوی امر رو ایمه کردومان زیاتر با مسئله شفافیت بوه لپروسی نوتی حرمی کردستان ده. به نسبت ایمه اوه مهمه. و ایمه آماده این. اگر بغداد مهتمه با موضوع و دیوی ارقامکان بزانه و رقمکان بزانه و چمان کردوه ایمه حاضرین پارلمان عراق به حکومت بغداد به هر کامیابن ایم حاضرین همو او داتا و همو اوشتانیان لبردست دابنین چون که ایم پروسک من ویستو مانه او پری شفافیت من هبه لمسئله پروسی نو تو غاس لحریم کردستان دا و آمادین لگل اوان یعنی اگر بیانه ببینن ایم آمادین پشانیان دین او بریاری که داویانه من پیم او بریاری که تواو لجه خوینی حقیقت کمپانیا هر کمپانیای کرتی تایبته او ای که ام ایشانه دکاتن و طبیعیه و من پیم او هیچ موجب نیه پارلمان کردستان پارلمان عراق او بریاره بداتن لگل اوش دائمه ببریاری که تریش لپارلمان عراق براستی خوشحالین اویش اویه که بریاریان داو لجنه اک دروس بکن با مسئله توس خورماتو اگر اما راز بیت و اما بکریتن اما من پی ما و هنگاوه کی گرنگه مهمه چون که به نسبت حرم کردستان و حد به نسبت همو عراقیش او مسئله و او تجاوزاتانه که دکریت سر ملک و مال و گیانی خلق لتوس خورماتو ده به زور به جدی حلوستی لسر بکریتن و تحقیقی تواو بکریتن لو پیشل کاریانه که حتی استا لو سنور رکراوه. شریکی دیلویت کردویتی اوی استاک کردویتی ششمانگی یکمی سالی 2017 کردوه عقدی ایمه لگل دیلویت اوانیت هنها وردبینی لو مسئله بکن عقدی ایمه لگل دیلویت اوی ایمه هنارده کردنی نوت من لمانگی پنجی سالی 2014 و دست پی کردوه دوی اوی که لمانگی دو با بریاریک لبغداد بودجه حرمی کردستانیان بری پروسی وردبینی ل2014 وش دست پیدا که لمانگی پینجمه و بلام اوی استکه آماده حاضره ششمانگی یکمی سالی 2017 و بلاو دکریتا و اوانه تریش وردبینی دکره وردبینی که تنها اوانیا همو مصفاکانی کردستان وردبینی دکرین او پاره که ورگی راوکاتی خوی بناوی که پیدا گوترا شیرینی اوانه هموی ورد بینی دکریتن و هموشی با خلقی کردستان با دنیا با عراق هموی بلاو دکریتا و اوی تر بله نامه جنابی سروکمار به دست ایمه گیشتو ایمه والامی نامه سروکمار من داوتا و آماده خوش من در بری و با اوی ایمه آماده این ام دانستان نانه دست پیپ که این حرکاته که بغداد آماده بید امش آماده این.